ئێستا حەزەکەی بە بەرچاوتانەوە ئەم مۆبایلەت بینیوە بە یەک بۆکس ئەیشکێنم. تەلەفونەکە ئەو ناپیاوەی پیاوت چیە ئەڵێن توڕە بووە لێوت و قسەی پێت کردووە مانە تێگەی خوێڕی وا چیە لەگەڵیا دابنیشی وەرەوە دەی ئیسا دێم بەدواتا دەی مناڵەکان پێچەرەوە و جانتا پێچەرەوە وەرە ئێ. کاکە گیان شەڕ لە ماڵ و هەموو خێزانێکا شەڕ و ئاژاوەی تێ ئەبێ بەڵام نابێ ژن یەکسەر عەبا بداتە سەریا و بڕوا مەحکەمە لە پیاو بگرێت تێگەی خۆ مە گاڵتە نییە مەحکەمە و تەڵاق دان و ئەمانە بابە تەڵاق کاتێک ژن تەڵاق وەرەگرێت ئیتر ژیانی بووبیە بە جەهەنەم پیاوەکەش بە هەمان شێوە کاتێ خۆشەویستی و مناڵ لە بەینا هەبوو ئەبێ کێشەکان چارەسەر بکرێ نابێ ژن بە پەلە ڕاکات بڕا مەحامی بگرێ وەرەقە بێنێ بۆ پیاوەکە و بڵێ وەڵە وەرە با جیاوە بین یعنی ژنی وەها بۆ تۆ تەسەورەکەن من قەزەیەکم لە بەردەسایە تەبعەن ئەمە هی دەمیەکە باشە ژن و پیاوێک 7 ساڵ بوو لە یەکتری جیا ببوونەوە، 7 ساڵ بوو لە یەکتری جیا ببوونەوە. دوو مناڵیان هەبوو، مناڵێک لای ژنەکە بوو، مناڵێک لای پیاوەکە بوو. ئینجا بە هۆکاری ئەوەی ئەم پیاوە لە شارێکی تر بوو، ژنەکەش لە شارێکی تر بوو، ئەبوایە ئەم پیاوە بهاتایە هەفتانە مناڵەکەی بۆ ژنەکە بهێنایە، سەیری بکردایە و لای بوایە، ئەمش مناڵەکەی ببینیایە. ئیتر وەلحاسڵ ئەوەنەی یەکتریان بینیبوو لە بەر دەرگا و ئەمانە، حەزیان لە یەکتری کردبووە. ئینجا ڕاستەکەی کوڕەکە هاتبووی گو مامۆستا گیان ڕاستەکەی من ئەوە 7 ساڵە تەڵاقم باوە باشە ئیتر 3 ساڵە بێ 4 ساڵە بێ چۆن بڵێ عەشقی خێزانەکەی خۆم بوومەتەوە، ناتوانم ژن بێنم، بە هیچ شێوازێک ناتوانم و من تەڵاقیشم داوە، بە هیچ شێوازێک ناتوانم وازی لێ بێنم. یعنی سەیری کە قوربان گیان، باجی یعنی چۆن بڵێ شتی بە پەلە ئەوەیە، یانی دوو مناڵ سەرگەردان بوونە، ئەمیش نە ئەتوانێ شوو کاتەوە ئەویش نە ئەتوانێ ژن بێنێتەوە، ئەوەنەش یەکتریان خۆشەوێ ناتوانن دەستبەرداری یەکتری بن و ژیانێکی تر دروست کەنەوە. بۆیە مەسەلەی تەڵاق و جیابوونەوە حەلە، بەڵام هەموو کەسێک نابێت ئەمە بکات. جاری وا هەیە کێشەکە زۆر زۆر بەسیتە، پیاوەکە یەکسەر ژنەکەی تەڵاق ئەدات. کێشەکە زۆر زۆر بەسیتە، ئەم ژنە یەکسەر عەبا داتە سەریا و ڕاکاتەوە بۆ ماڵی باوک. کاکە ماڵی باوک قەت شوێنێک نییە ئەمان و مەلاذێکی کۆتایی بێ بۆ تۆ، دایک و باوک بۆ کەس نامێنێ. من هەمیشە ئەوەم وتووە، تەبعەن دایک و باوک لە ژیانا مەرتەبەی یەکەمیان هەیە، مەقاماتی یەکەم ئەگرن، باشە تاجێکن بەسەر سەری کوڕ و کچەوە، بەڵام تۆ نابێت پەناهەنگەی پەنای ماڵی باوک و براکان و جێگەی کەسوکارەکەت وات لێ بکات تۆ هەموو دەقەی ڕابکەی بۆیانە. کاکەم یانی تۆ سەیر کە تۆ وا ئەزانی هیچ باوەڕت هەبێ هیچ ماڵێک لەسەر ئەم ئەرزەیە بەقەد ماڵی خۆت ئەمین نییە، بەقەد ماڵی خۆت مەستور و داپۆشراو نییە. برا پشتە، بەڵام 2 ڕۆژ لە ماڵی برا بیت براژنەکەت لچە داتە یەکا و چارا داتە یەکا و ئەڵێ چییە ئەمە چییە ئەمە بەتەمای چییە، یانی بەتەمای هەر لێرە دایبکێ. حوڕیەتی لێمان سەنیوەتەوە 2 ڕۆژ 3 ڕۆژ ئیتر کشەو لێکەن بڕۆ ماڵی خوشک زاوا ناتگرێتە خۆی دایک و باوکیش بۆ هەمیشەیی بۆ تۆ نامێننەوە کەواتە وریابە یانی توڕەبونێکی بەسیت و کێشەیەکی بەسیت وا مەکە عەبا بدەیتە سەر تا و جانتا پێچیتەوە ڕاکەی بۆ ماڵ برا و خوشک و کەس و کارەکەت کەس و کاری یەکەمی تۆ مێردەکەتە ماڵەکەی خۆتە. یانی کاتێ من ئەڵێم گرنگی بەم بابەتانە بەن، بابەتی خێزانی تۆقی بکەنەوە، یەکتریتان خۆش بوێ، لەبەر چییە؟ لەبەر ئەوەی کەوا تۆ بە ئاسانی ماڵت دروست نەکردووە کاکە. یانی تۆ سەیرکە ڕوخانی ماڵ زۆر زۆر ئاسانە، ڕوخانی ماڵ زۆر زۆر ئاسانە. ئێستا حەزەکەی بە بەرچاوتانەوە ئەم مۆبایلەت بینیوە بە یەک بۆکس ئەیشکێنم، بەڵام دروستکردنی ئەم مۆبایلە ئاسان نییە قوربان گیان. ئەو ماڵەی کەوا تۆ دروستت کرد 20 ساڵ 30 ساڵی ویست، خەباتت بۆی کرد، گەرما و سەرمات بینی، ناخۆشی و نەخۆشیت بینی هەتا دروستت کرد. لە ماوەی 2 دەقەیا ئەتوانی بیڕوخێنیت، ڕوخانەکەی زۆر زۆر ئاسانە. بۆیە سەبرتان هەبێ، تەحەمولتان هەبێ. یەعنی بە تایبەت ئەو پیاوانەی کە عەسەبین. باشە ئەمە بکەنە یاسا، ژنە، ژنەکان ئەمە بکەنە یاسا، ئەو پیاوانەی کە عەسەبین و 5 دەقە دوای 5 دەقەکە سارد دەبێتەوە وەکو ئاسنێکی ساردی لێ دێت، ئەو پیاوە لە هەموو پیاوێ میهرەبانترە، لە هەموو دڵێ باشترە. ئەو پیاوانە پیاون. ئیتر جاری وایە عەسابی فول ئەبێت و 5 دەقەیە دار و بەرد ئەدا بەیەکا، بەس ئەو 5 دەقەیە تەحەمولت هەبێت تەحەمولی ئەو بکە، دوای 5 دەقەکە خۆی دێ داوای لێبوردنت لێکات. دایمەن کورد وتیانە لە ئاوێ سڵ بکەرەوە کە مەنگە، کە دەنگی نایە. عادەتەن ئەو ئاوانەی کەوا خەڵکی تیا ئەخنکێن ئاوی مەنگە، قەت ئاوی خوڕ کەم خەڵک ئەخنکێنێت. ئاوی خوڕ خوڕەی دێ و دەنگی دێ وەها بۆڵە بۆڵ ئەکا، بەڵام وا ئەزانی ترسناکە کە ئەچیتە نایەوە، نە ئەو ئاوە ترسناکە کە مەنگە و کە دەنگی نیە. پیاوی وا هەیە ژنی وا هەیە بێدەنگە. ئەها. بزە پێکەنینێکی هەیە ئاوا لەگەڵتا پێ ئەکەنێ و لە ناخیشا چۆن بڵێی مەنگە لێی تێناگەیت باشە بە ئەستەم توڕە ئەبێت بەس ئەوە کە توڕە بێ ئەتخنکێنێت ئەتسوتێنێت ئەو پیاوانەی عەسەبین و زوو سارد ئەبنەوە ئەوانە زۆر زۆر میهرەبانن. بڕۆ کاکە اسأل المجرب ولا تسأل الحکیم پرسیار لە من مەکە باشە بڕۆ پرسیار لەو ماڵانە کە کە پیاوەکەی عەسەبیە میهرەبانە ها خۆی دوای بیرەکاتەوە ئەڵێ باشە من چیم کرد بۆ ئەم قسەیەم پێی وت باشە بۆ شەقم دا لەو شتە بۆ ئەو شتەم شکان ئەڕوات لە بازاڕ رێک قەرەبووی ئەکاتەوە بۆت کورە ناوچەوانت ماچەکا و باوشێکت پێ ئەکا و تێگەی ئاشتت ئەکاتەوە. بۆیە ماڵ لە خۆتان تێک مەدەن بۆ برا و کەس و کارۆمانە براکە تەلەفونەکە ئەو ناپیاوەی پیاوت چیە ئەڵێن توڕە بووە لێوت و قسەی پێت کردووە مانە تێگەی خوێڕی وا چیە لەگەڵیا دابنیشی وەرەوە دەی ئیسا دێم بەدواتا دەی مناڵەکان پێچەرەوە و جانتا پێچەرەوە وەرە ئێ دێ کابرا بی ئێمەکا وەسێنە لە بەردەرکا و ئەتباتەوە ئەنجا دوایی چیەکەیت لە ماڵی برا چیەکەی بەس پێم بڵێ. چی ئەکەیت ها؟ ئەنجا وەڵا مامۆسا گیان بلۆکی کردوم و قسەم لەگەڵا ناکەی تۆ تۆ بۆ ماڵەکەو بەجێ هێشتووە؟ پیاوەکەت توڕە بووە بەهەر حاڵێ توڕە بووە برا لەگەڵ برایە توڕا بێ خوشک لەگە خوشکا توڕا بێت جاری وا هەیە کچ لەگەڵ دایکا نایگرێت توڕە ئەبێت بەڵام مانای ئەوە نییە ئێمە حاشا لە یەکتری بکەین مانای ئەوە نییە ئێمە بڕۆین واز لە یەکتری بێنین تەڵاق بە هۆکارێک یعنی چەند هۆکارێک هەیە یعنی پێویستە ئەم ژن و پیاوە لە یەکتری جیابنەوە بۆ نمونە خیانەت باشە ئافرەتێکی داوێن داوێن پاک دەست پاک ئەمین میهرەبان کە کاتێ لە پیاوەکەی جیا ئەبێتەوە بە هۆکاری خیانەتەوە حەقی خۆیەتی پیاوەکەی پیاوێکی داوێن پیس و شەرواڵ پیسە لەگەڵ ئافرەتی شەرواڵ پیس و داوێن پیسە ئەخەوێ ئەمە حەقی خۆیەتی قبوڵی نەکات و لێی جیا بێتەوە باشە ئەمەش دوای حیوار و گفتوگۆ. ئافرەتێکی پیاوێکیش بە هەمان شێوە لەگەڵ ئافرەتێکی بێ حەیا و بێ شەرم و بێ ئابڕوا بۆ دابنیشێت لەگەڵ پیاوی خەڵکا ڕابێرێ و زینا بکات ئەمە حەقی خۆیەتی. وە ئافرەتی وا هەیە دەمەوەرە یەعنی چۆن بڵێی جنێوی سوک بەم پیاوە ئەدا بە دایکی ئەدات بە کەس و کارەکەی ئەدا حیساب پێڵاوێک بۆم پیاوە ناکات ئەڵێ تۆ چیت خوێڕی وەکو تۆ چیە من حیسابی بۆ بکەم خۆم پارەم هەیە و سەیارەم هەیە و شوقەم هەیە تۆ چیت هەبی یا نەبی چیە چ زۆرە پیاو زۆرە لەسەر ئەم شتانە دروستە ماڵ جیاکەیتەوە بەڵام دەمەبۆڵێکی بەسیت ئەبێت تێگەی توڕەبوونێکی ئاساییە لەسەر پەرداخێکە شکاوە کورە نازانم چێشتەکە درەنگ پێگەیشتووە سەفەرێکتان نەکردووە بەیەکەوە لە بازاڕ تۆزێکە ها شتێک بووە نەحاڵیەک بووە لە بەینا ڕووداوە یا لەسەر مناڵ دەنگە دەنگە دروستە بێ مە گوناحە بیکەیتە کێشە کورە هەر زۆر زۆر گوناحە بڕۆ لێوتی لێ سوورکە و دوای پێنج دەقە وەرە بەردەمی و دەم بادە و چوار پێکەنینی بۆ بکە بزانە پیاوەکە دێتەوە قاڵبی جارانی یان نا. ئیتر خێرە عەبا هەڵەگریت و جانتا پێچیتەوە بۆ ماڵی برا ئەڕۆی ماڵی برا چی لێ بکا نانا چی لێ بکا ئەو خۆی لە ژنەکەی بێزارە جا وەرە ژنیە ترش بێتە سەریا واللە ئەمە حەقیقەتە چوار مناڵی هەیە ڕاناگا بە هیچیانە کرێکاریەکا داماوە شەو تا بەیانی تا ئێوارە ڕائەکات شەو و شەو دێتەوە حەفازە بۆم ئەکڕێ دایبی بۆم ئەکڕێ شیت بۆ ئەم ئەکڕێ تێگەیشتی کرێ خانووە دا کرێ مۆلیە دادا کرێ ئاو ئەدا کورە دنیا قەرزاری سەری تێکردووە ئێستا تۆش بڕۆیتە سەری گەن و گوی ئەو تۆزێ بیرکەنەوە یانی هەنێ شت هەیە نابێ بە عەتف بڕیار بدەیت توڕەبوون سەری زۆر کەسی خوارد سەبرتان هەبێ تەحەمولتان هەبێ وەکو وتم ماڵ بە ئاسانی دروست ناکرێت و زۆر بە ئاسانیش تێکەچێت.